ئەم کاتەی ئێوەیش باش هەروە خۆتان ئاماژدان بکرد بەڵێ ئەمبۆ لە شاری ستۆکۆڵم لە کتێبخانەی کوردی لەو شارە چالاکیەک بە بەشداری ژمارێک لە کەسایەتی دیارەکانی کورد هەروەها ڕۆژنامەنووس و کەسایەتیەکانی بواری کولتور و فەرهەنگ و سیاسەتی کورد لەم شارە بەڕێوە دەچێت بە بۆنەی سەد ساڵەی لەدایکبوونی نوورەدین زازا کەسایەتی دیاری کورد. من بەحسەکە و لەسەر کەسایەتی نوورەدین زازا کە کێ بووە و تا چەندە کاریگەری لەسەر مەسلەی کورد و کولتوری کورد و ئەدەبیاتی کورد و سیاسەتی کورد هەبووە لە باکوور و ڕۆژاوای کوردستان بەڕێز عومەر شێخ موسم لەگەڵدایە کە زیاتر جەنابیان ئەدوێنم لەبەر ئەوەی یەکێک لە کەسایەتیە نزیکەکانی هاوڕێی نوورەدین زازا بووە. کاک عومەر ئەم کاتەت باش و ئەگەر بۆم باس بکەی نوورەدین زازا کێ بوو تا چەندە توانی کاریگەری هەبێ لەسەر سیاسەت کولتور ئەدەبیاتی کوردی لە باکوور و ڕۆژاوای کوردستان. کاتت باش دکتۆر نوورەدین تێکوشەرێکی بەناوبانگی کوردستانی باکوور و کوردستانی ڕۆژاوایە، سەرۆکی یەکەمین پارتی کوردیە لە سووریا، هەرچەندە پێشتر خۆی بوو نەبوو بەڵام خۆی بوو زیاتر بۆ کوردستانی باکوور بوو، ئەو بەرەگەز خەڵکی کوردستانی باکوور بوو بەڵام لە 11 ساڵی هاتوت بووە سووریا و لە سووریا کەوتە خەباتی تێکۆشان خۆی بوون لە ناو کوردەکانی ڕۆژاوا و پاش ئەوەی کە دکتۆرای خوێندنی دکتۆرای لە سویسرا تەواو کرد گڕایەوە سووریا و لەوێ بوو بە یەکێک لە یەکەمین پارتی کوردی لە سووریا و بوو بە کە لە ساڵانی سیەوە خەریکی خەبات و تێکۆشان بوو، ڕۆناکبوورێکی گەورە بوو لە نووسیندا، لە گۆباری هاواردا، لە رادیۆی کوردی لە بیروت لە کاتی شەڕی جیهانی دووەمدا و چەندین کتێبی بڵاو کردەوە بە زمانی کوردی، یەکێکیان ئەوەی داستانی مەمێ ئالانین بەناو بانگیان.